فێرخوازانی ئازیز لای خواتان نەبێت. ئەزیزان هەستەوەرەکانی مرۆڤ ئەندامەکانی مرۆڤ ڕۆڵ و کاریگەریکی گرنگی هەیە بۆ خوێندن. لە ڕووی زانستیەوە سەرمێنراوە ئەو قوتابی ئازیزانی کە زۆرترین هەستەوەر بەکاردەهێنن لە کاتی خوێندنە باشتر و چاکتر خوێندنەکەیان بۆ دەکرێت، خوێندنەکە باشتر زەبط دەکەن و لە بیرچوونەوەشیان کەمتر دەبێت. ڕەنگە پرسیار بکەن هەستەوەرەکان مەبەستمان چییە؟ ئەو قوتابی ئازیزانی کە هەوڵ دەدەن لە کاتی خوێندنە هەردوو چاویان بەکاردەهێنن بۆ خوێندن و چاویان تەنها لەسەر کتێبەکان و لەسەر ئەملا ئەولان نیە و چاوی خۆیان هیلاک ناکەن بە سەیرکردنی هەندێ لە دیمەنی تری دەرەوەی کتێبەکە، لە ڕووی زانستیەوە سەرمێنراوە باشتر وانەکە دەچێتە مێشکیانەوە. دوو، ئەو قوتابی ئازیزانی کە لەگەڵ سەیرکردنە هەندێ جار بابەتەکان بە زمانی خۆیان بە دەمی خۆیان دەڵێنەوە، جا بە دەنگی بەرز بێت یان بە دەنگی نزم بێت، ئەمە هۆکارێکە بۆی کە تۆ هەستەوەرێکی تر بەکاربێنی بۆ کاتی خوێندن و خوێندنەکەت باشتر و چاکتر بێت. سێ، دراسە کراوە ئەو قوتابی ئازیزانە کە لە کاتی خوێندنە بە چاو سەیر دەکەن و بە دەم هەندێ شتی گرنگ دەڵێنەوە و بە گوێچکەی خۆیان وانەکانی خۆیان گوێ لێ دەبێت، باشتر و چاکتر وانەکان دەچێتە مێشک و دڵ و دەروونیانەوە. یان بە زمانێکی تر بیڵێن ئەو قوتابی بەڕێزانی کە لە کاتی خوێندنە شەرت نییە تەنها و تەنها چاو و دەمی خۆیان بەکاربێنن، ئەکرێت لە ڕێی هێدفۆنێکەوە کە ڤیدۆیەک یاخود لەم جۆرە بەرنامانە کە لەناو مۆبایلەکە تا خەزن بووە گوێی لێبگری. هەندێ زانست و زانیاری هەیە ڕەنگە لە کتێبەکەیە کە دەیخوێنیتەوە ڕەنگە کەمتر تێبگەی، بەڵام بە گوێچکە گوێت لە تێبینیەکی مامۆستا دەبێت کە باسی امتحانێکی وەزاریت بۆ دەکات، باسی تێبینیەکت بۆ دەکات، باسی شێوازی خوێندنێکت بۆ دەکات، باسی گرنگیەکی ڕاهێنانت بۆ دەکات، زۆر جار باشتر و چاکتر تێدەگەی. چوار، ئەو قوتابی بەڕێزانی کە لەلایەکەوە بە چاو سەیر دەکەن بە دەم شتە گرنگەکان دەڵێنەوە بە گوێچکەی خۆیان گوێیان لێ دەبێت و خاڵی چوارم هەوڵ دەدەن بە دەستیش هەندێ جار شتە گرنگەکان بنووسنەوە. من عەجیبم لێ دێ قوتابی ئازیزی وایە دەستی لە گیرفانی بە تەمایە بخوێنێ، دەستی کردوێتم بۆ نە مەشغوڵە بە گوڵە بە ڕۆژە خواردن و چەرەس خواردنەوە، نەخێر دەستی هەمیشە مەشغوڵە بە کوپێکی چای و قاوە و نسکافە بەبێ ئەوەی دەستەکانی بەکاربێنێ. نەخێر ئەمە هەڵەیە کە بەڕاستی تۆ دەبێت هەردوو دەستی خۆت بەکاربێنی، جا دەستت بەکارێنی بۆ حەرەکە و جووڵا یان جۆرە تاقیکردنەوەکانە یان بۆ نە وشەکانە زیاد دەکا کەمەکە یان کارێکێکە بە جۆرە جۆرە بۆ نمونە دەستی تیا بەکاردێنی یاخود بۆ نمونە بەلایانی کەمەوە ئەو شتانی کە زۆر گرنگ و مهمە بە دەستی خۆت بە قەڵەمەکە دەینووسیتەوە. کاتە خاڵی چوارم زۆر گرنگە تۆ هەستەوەرەکانی دەست بەکاربێنی، ئەندامی دەستت بەکاربێنی بۆی بتوانی تەندروست بێ و خوێندنێکی تەندروست بێ. خاڵی پێنجەم تەنانەت لە هەندێک لە سەرچاوەکانە باسی ئەوە دەکرێت کە قاچیش بۆیە دانراوە بۆیە بۆ مرۆڤ دروستکراوە، بەڕاستی جووڵە و حەرەکەی تێدا بێت، بۆیە ناکرێت تۆ بە درێژایی نیم سەعات، سەعاتێ، دوو سەعات لەسەر کورسی و مێزێک دانیشتی بێت یان لەسەر قەنەوێڵێ قەنەفەیەک شتێک دانیشت بێتی بە تەمابی بخوێنی. نە، هەوڵ بدە دە دەقە چارەکی بیست دەقە جاری هاتوچۆ بکە بە هاتوچۆکردنەوە، ئەوش بۆ خۆی خاڵێکی زۆر گرنگە کە بێتاقەت نابی، بێزار نابی، نیمچە وەرزشێکە و هۆکارێکە بۆ ئەوەی کە کەمتر لەسەر وەکوڕ لەسەر حارەکەیەک لەسەر حاڵەیەکی تایبەت لەسەر جوڵێکی تایبەت بمێنیتەوە. کەواتە لە یادتان نەچێت هەتا چاوت زیاتر بەکاربێنی هەردوو چاوت هەیە لە لاوە ئەخوێنێت بە لابەلا ئەخوێنێت ئەوە بە هیچ شێوەیەک بە کەڵک نایە هەردوو چاوی خۆت بخە سەر پەڕەکان. دووەم، هەوڵ بدە هەندێ شتی گرنگ بڵێرەوە. سێم، هەوڵ بدە بە گوێچکە گوێت لێ بێت. چوارم، بە دەستی خۆت. پێنجەم، بیان هەوڵ بدە بە قاچ هاتوچۆ بکە و هەنگاو بنێت، چکەمە بۆ خۆی هۆکارێکە بۆی خوێندنەکەت باشتر و تەندروست بێت و کەمتر شتەکانە لە بیرچێتەوە، بە ئومێدی ئەوەی کە هەستەوەرەکانمان کە هەیە هەموو هەستەوەرەکان بەکاربێنین بۆی خوێندنێکی تەندروستمان هەبێت و باشتر و چاکتر لە ئامانجەکانمان نزیک بینەوە.